بەناوی خوای گەورە و میرابان، ئازیزانم سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی یۆرۆ ئەمریکا بەێوەی بەڕێز و خۆشەویست شاد بوومەوە. تەواوی یارەکان بە کۆتاهات. کرواتیا بەم ئەنجامانەی ئەم شەو بە فەرمی کە ئێستا حساباتیشتان بۆ دەکەمەوە، کرواتیا یەکێکە لەو هەڵبژاردانەی کە ماڵاوای کرد و هەر چوار هەڵبژاردەکەی کە دەگەنە قۆناغی داهاتوو و بە پشتبەستن پێی کرواتیا کەوتە دۆخێکی ناهەموارەوە، کەوتە دۆخێکی دژوارەوە. کرواتیا لە ماڵاوایکردن نزیک بووە. سڕبیا ماڵاوای لە پاڵەوانێتی یۆرۆ کرد، سەرڕاوی پێکهاتەیەکی بەهێزی پێبوو، سەرڕاوی بەشێک لە وەکو ئەسپی ڕەش دایان نابوو ئەم هەڵبژاردەیە بێتە یەکێک لە ئەسپە ڕەشەکانی یۆرۆ، بەڵام سڕبیا لە قۆناغی یەکەم ماڵاوایی کرد. دانیمارک پلەی دووەمی گرت بە 3 یەکسان بوون، بە 3 یەکسان بوونەوە دانیمارک پلەی دووەمی گرت. سلۆڤینیا بە 3 یەکسان بوونەوە بە هەمان شێوە، بەڵام بە جیاوازی گۆڵی کردن لەگەڵ دانیمارکە پلەی سێیەمی گرت و سلۆڤینیا تاوەکو ئێستا یەکێکە لەو تیپانەی گەشتنی بە قۆناغی داهاتوو مسۆگەر کردووە. واتە ئەمڕۆ دانیمارک و هەروەها دانیمارک و سلۆڤینیا گەشتنیان بە قۆناغی داهاتوو مسۆگەر کردووە. سەبارەت بە ئینگلتەرا، جارێکی تر ساوزگەیت هیچی پێشکەش نەکردین. بەڕاستی من شۆکم بە یاریکردنی ئینگلتەرا، بە یاریکردنی فەڕەنسا. بڕوا بکەن یعنی منطقی نییە وڵاتێکی گەورەی وەکو ئینگلتەرا ڕاهێنەرێک نەتوانێت سەرپەرشتی ئەم کۆمەڵە ئەستێرە لاوە بکە، ئەم کۆمەڵە ئەستێرە یاریزانە بکات، بەڕێوبەری ئەم هەموو ئەستێرە لاوە بێ، ئەم هەموو ئەستێرە درەوشاوەیە بێ. ئێستا تێبگەن لە ڕابردوو کە لویس ئینریکی، طبعا ئەبێ ئەمە لە بواری ڕانانە ئەنجە بۆتان دەرکێ، لە گواردیۆلا تێبگەن لەوەی چۆن سەرپەرشتی ئیبراهیمۆڤیج و ئیتۆ و مێسی و یاریزانەکانی دیکەی کردووە کە هەمویان نەجمی گەورە بوون و براوەی ئینیەستا کە ڕکابەری باڵۆندۆریانە کرد. دواتر وەرە سەر مۆرینۆ، چۆن سەرکردایەتی کاکا و بنزیمە و ڕۆناڵدۆ و چابی ئەلۆنسۆ و ئەمانەی کرد. دوایەوە کارلۆ ئەنشیلۆتی چۆن سەرکردایەتی ئەمە مۆستێرەی کرد، دیماریا و ئۆزێل و گاریس بێڵ و تۆنی کرۆس و توانی تەوازن ڕاگرێت لە نێوانیانە و تیپی بێزیان بۆ دروستکە. وەرە بۆ لویس ئینریکی، چۆن توانی سیانەیەکی جوان لە نێوان سوارێز و مێسی و نەیماردا دروستکە. یعنی بەجدی ئینجا لە واتاکانی و ئەم کاروانەی دیکەی ئەنچیلۆتی لەگەڵ ریال مەدرید، ئەلەمانەیە تی ئەگەی کە ئیدارەدانی ئەستێرەکان و بەڕێوەبردنی ئەو یاریزانانەی کە توانای فەردیان هەیە چەندە گرنگە بۆ ڕاهێنەر، چەندە ڕاهێنەر دەتوانێت ئەو تاقەی و ئەو توانایی کە تێدایە بتوانێت لێو دەرکا و بتوانێت پێو جێبەجێ بکە. بەڵام بەداخەوە نە دیشامپ نە ساوزگێت تاوەکو ئێستا نە بەرچاو ڕۆشنیان بێمەوە. یعنی سێ یاری کراوە کاکە، سێ یاری مەجالی تیا نییە. لە سێ یاریدا نە ئینگلتەرا نە فەڕەنسا تاوەکو ئێستا ئاستێکی مای دڵخۆشیان پێشکەش نەکردوین، تاوەکو ئێستا ئاستێکی ناوازیان پێشکەش نەکردوین کە بڵین بەڵێ لە سەرەتای پاڵەوانێتیەکەوە ئینگلتەرا و فەڕەنسایەوە بەهێزترین پاڵێوراوەکان بوون بۆ گەیشتن بە قۆناغی داهاتوو، بۆ ئێستش ئەو متمانەی خۆتانتان لەدەست نەیاوە، زۆر بە باشی دەرکەوتون. تا ئێستا ئینگلتەرا و فەڕەنسا تیپێکی زۆر زۆر ئاسایی بەشدارن لێرۆ. نەمسا پێشەنگی لە هۆڵندا و لە فەڕەنسا گرت. نەمسا بە سەرکردایەتی ڕاڵف ڕانجنیک بە 6 خاڵەوە، سەرەڕای شکستی یەکەم یاری بەرامبەر بە فەڕەنسا، بەڵام توانی دوو سەرکەوتنی یەک بە دوایەک تۆمار بکەوە یەکێ بێ لەو تیپانی دەگاتە قۆناغی داهاتوو، تەنانەت بە پێشەنگی گروپەکەشی، کە ئەمە بەڕاستی لە توانای تیپەکانی لە یۆرۆ، لە quality تیپەکان لەو هەموو پاڵێوراوەکەم کردەوە. ڕاستە بەهێزی یۆرۆی نیشانداوە، ڕاستە ڕکابەری یۆرۆی نیشانداوە، بەڵام نەبوونی گەورە لە کیشوەرێکە کێشێ. ڕاستە لە ڕووی تۆپی پێوە، لە ڕووی ترۆپکی تۆپی پێوە لە پێشکەوتنی گەورەیە، بەڵام وەکو کۆی گشتی کێشەیە، ئەمە کێشەیەکی گەورە دەبێت. لەسەر فەرەنسا و ئینگلتەرا درێژە بە باسەکە دەدەم، بەڵام دەمەوێت باسێکتان لە ڕێگەکان بۆ بکەم. ئەوەی کە یەکلا بۆتەوانێ ئەڵمانیا وتمان هەڵی بژاردووە کە بەری ئیسپانیا بکێ بەڵام فەڕەنسا چووە ڕێگەی پرتوگالەوە فەڕەنسا چووە ڕێگەی پرتوگالەوە و ڕوبەڕوبوونەوەی قۆناغی چارەکی کۆتایی واتە لەبەری سەرەوە گەر فەڕەنسا و پرتوگال و ئیسپانیا و ئەڵمانیا یارییەکانیان بەرنەوانێ لە قۆناغی چارەکی کۆتایی ئێمە لەبەردەم دوو یاری کۆتایی پێشوەختاین پرتوگال و فەڕەنسا لە لایەک ڕووبەڕووی یەک دەبنەوە، ئیسپانیا و ئەڵمانیا ڕووبەڕووی یەک دەبنەوە کە ئەم چوار هەڵبژاردەیە لە پاڵەوانێتیەکانی ڕابردووی یۆرۆ، ئەڵمانیا و ئیسپانیا یاری کۆتایی یۆرۆی 2008 یان کردووە، فەڕەنسا و پرتوگال یاری کۆتایی یۆرۆی 2016 یان کردووە. ڕێگەیەکی قورس لەبەردەم پرتوگال و لەبەردەم ڕۆناڵدۆ و هاوڕێکانی، لەبەردەم مباپێ و هاوڕێکانی و خەونی بەدیهێنانی نازناوی یۆرۆ بۆ فەڕەنسا جارێکی دیکە لە بارودۆخێکی زۆر زۆر قورسدایە، ئەگەرچی پێکهاتەی فەڕەنسا بەهێزە و پێکهاتەی فەڕەنسا تۆکمەیە، بەڵام ئەوەی کە ڕوونە لە ئیسپانیا، لە ئەڵمانیا، لە پرتوگال، لە فەڕەنسا تا ئێستا تەنها یەک هەڵبژاردەیان دەگاتە یاری کۆتایی و بە ئەگەرێکی زۆرەوە بە ئەگەرێکی زۆرەوانێ هۆڵندا ڕەنگە بەرامبەر بە هەڵبژاردەی ئینگلتەرا بوەستێتەوانێ، چونکە بارودۆخی سێیەمەکان دەیگۆڕێت، بەڵام بە ئەگەرێکی زۆر ئینگلتەرا و هۆڵندا ڕووبەڕووی یەک دەبنەوانێ و سویسرا و ئیتالیا، براوەی سویسرا و ئیتالیا بەرامبەر بە براوەی ئینگلتەرا و هۆڵندا یاری دەکات، کە بە ئەگەرێکی زۆرەوە ڕەنگە ئەمە ڕووبدات یاخود ئەوەتا لەگەڵ باشترین سێیەمی کۆمەڵەی E ئەگەر سەربکەوێت، چونکە هێشتا سێیەمەکان تەواو دڵنیاییان نییە لەوەی کە چۆن دەبێ و چۆن نابێ. نەمسا بەر دووەمی کۆمەڵەی F دەکەوێت، واتە نەمسا لە قۆناغی نەمسا هاتۆتە ڕیزی خوارەوە و ئەوەی کە ڕێگرییە بێ لەبەردەم نەمسا یەکەمی کۆمەڵەی E ئەبێ کە بە ئەگەرێکە بەلجیکا ئەو یەکەمییە بگرێ و هەروەها نەمسا خۆی بە ئەگەرێکی زۆر ڕووبەڕووی تورکیا دەبێتەوە و گەر نەبێت چیک بتوانێ ئەو بلیتە دەستەبەر بکات لە تورکیا بەرێتەوە و پلەی دووەمی لە تورکیا بگرێ ئەو کاتە بارودۆخەکە دەگۆڕێت ئەو کاتە نەمسا ڕووبەڕووی چیک دەبێتەوە لەبری ئەوەی ڕووبەڕووی کرواتیا ببێتەوانێ. باسەکەم درێژە پێدەدەم بەڵام کۆمەڵێ حاڵەتی داوەریمان هەیە، ئەمشەو ئەرژەنتین یاری هەیە و شەوی ڕابردوو کۆمەڵێ یاری لە کوپا ئەمریکا بەڕێوە چوون بەتایبەتی یاری بەڕازیل، بۆیە شیکردنەوەی حاڵەتە داوەریەکان لەگەڵ کاکە درودا تاوتوێ دەکەم و دواتر باسەکەم لەسەر یۆرۆ و لەسەر کۆپا ئەمریکا درێژە پێدەدەم. ناوبڕێ وەردەگرم و دەگەڕێمەوە لاتان. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لێبێت باسەکەمان درێژە پێدەدەم بەڵام دەچینە لای حاڵەتە داوەرەکان با لە حاڵەتە داوەرەکان ورد بینەوانێ دواتر قسەی تەواو دەکەین دروودجان سڵاوت لێبێ کاتێم بە تۆ وابزانم حاڵەتە زۆر لایە قسەی خۆت کە. سڵاو لێبێ کاک محەمەد سەرەتا بە ناوی خوای گەورە دیارە بەرەبەیانی ئەمڕۆ یاری بەڕازیلمان هەبووە. کە گۆڵێکی بەڕازیل ڕەتکرایەوە باس و خواسێکی زۆر لەسەر ئەم گۆڵە هەبوو ئێمە لێرە شیکاریتان بۆکەین و ئەم شەویش چوار یاری لە دوو کاتی جیاوازا بەڕێوە چووە زیاتر جەختەکەینەوە سەر یاری کاتژمێر 7 کە هەندێک حاڵەتمان هەیە کاک محەممەد لە یاری بەڕازیل و کۆستاریکا کاتێک لە خولەکی 30 بەڕازیل ئەم گۆڵە تۆمارەکات ناوبژیوان و یاریدەدەری ناوبژیوان ئاماژە بە گۆڵ دەدەن. بەڵێ. بەڵام لێرەدا ڤار یاریەکە ڕادەگرێت بانگی ناوبژیوان ئەکاتەوە کە جارێ تۆپ نەشکێتەوە لە سەنتەری یاریگایە کاتێک کە ئەبینین حاڵەتێکمان هەیە لێرە کاک محەممەد حاڵەتەکە ئەمەیە ئەگەر هاوکارانمان یارمەتیدەرمان بن لێرەدا هیچ شتێک ڕوون نییە جا من ئەمەوێت لێرە باسێک لە کوپا ئەمریکا بکەم بە حکومیەوەی هیچ کەناڵێکی کوپا ئەمریکا ناگوازێتەوە یاریەکانی کەناڵەکانی شەرقی ئەوسەت ناگوازێت بێن سپۆرت کوپا ئەمریکا ناگوازێتەوە ئەوانەی کە لای ئێمە بەردەستن یاریەکانیش لە ڕێگەی live ی یوتیوبەوە زیاتر بینەری هەیە بەڵام ئەبینی quality یاریەکان زۆر زۆر خراپە ئەمەش کاریگەری لەسەر کوپا ئەمریکا دروست دەکات لێرەیە حاڵەتەکەمان هەیە کە ڤار. ئەگەڕێتەوە ئەیکا بە ئۆفساید. کاتێک ئەم یاریزانە، یاریزانی هێرشبەر کە لە ئاڕاستەی یاریزانی هاوڕێیەکە، وابزانم مارکینۆسە گۆڵەکە تۆمار ئەکات. بەڵێ. لێرەیا هێڵکارەکەی بۆ کراوە. کاک محەمەد ئەبینین بە بۆنەی چەند ملیمێکەوە نەک سانتیم، چەند ملیمێکەوە کە قاچی ڕاستی مارکینۆس کەوتۆتە ئۆفسایدەوە گۆڵەکەی بەڕازیل ڕەت کراوەتەوە. دروستە ڤار. بەپێی ئەم هێڵکارییە بڕیارێکی دروستە و ڤار بڕیارە دروستەکەی دا. باش. لە یاری هۆڵندا و نەمسایە هۆڵندا کاتێک لە ڕێگەی دیپایەوە گۆڵی بەرامبەر گۆڵی 2-2 تۆمارەکات ناوبژیوان لە حاڵەتەکەەوە دوورە کاک محەممەد. چاوەڕێ کاکو دوێشەوە لە باسمان کرد هەندێ ناوبژیوان هەیە ئەم هەڵیان بەسەرا تێپەڕیوە واتە لێرەدا قەراری فاوڵەکە دەدات. لێرە قەرار دەدات کە ئەو تۆپە فاوڵە لەسەر دیپای بەڵام بڕیار نادات وەکو پێمان وتی قەرارەکەی تاخیر ئەکات ئەبینین پاشان کە ئەگەڕێتەوە بۆ ڤار لێدانی سزا دروست دەبێت لێدانی سزا بۆ ئەمە حاڵەتی دوای لێدانی گۆڵەکە ڕەت دەکاتەوە لێرانی ناوبژیوان گۆڵەکە ڕەت دەکاتەوە پاشان پاش گەڕانەوە بۆ ڤار کاک محەممەد پاش گەڕانەوە بۆ ڤار کە سەیری ڤار ئەکاتەوە هیچ فاوڵێک لێرەدا لە ئارادا نییە، بۆیە ناوبژیوان گۆڵی 2-2ی هۆڵەندا بە گۆڵێکی دروست دانێت و گۆڵەکە هەژمارەکە. واتە دوێشەو باسی ئەومان کرد کە ناوبژیوانان بە حوکمی ڤار نابێت پەلە بکەن، چونکە ڤار ئەگەر هەڵەش بکەن هەڵەکانیان بۆ ڕاست دەکاتەوە. کاک محەممەد وێنەکان تێکەڵاو بۆ لێرە، ئێمە هەوڵین وێنەکانتان لەسەر وێنەکان شیکارەکانتان بۆ بکەن. یاری فەڕەنسا و پۆڵەندا ئەم حاڵەتە بەسەر ناوبژیوانە تێپەڕ دەبێت. لە خولەکی 74 کاتێک فەرەنسا گۆڵێکی هەیە ئاماژە بەوەدا لە تۆپیاوە و بە دەسەکانی ئاماژاکە هیچ شتێک لە گۆڕێدا نییە، بەڵام پاش گەڕانەوە بۆ ڤار کە سەیری ڤارەکاتەوە لێدانێکی سزا بۆ پۆڵەندا هەژمارەکات، واتە پاش گەڕانەوە بۆ ڤار بڕیارە دروستەکە دەدات بە بۆنەی ڤارەوە. لێرەیە کاک محەممەد حاڵەتی دووەم هەر لە هەمان کات و هەمان یاریە بۆمان دروست دەبێت کاتێک دەبینین لیڤاندۆڤسکی تۆپەکە ئاڕاستەی گۆڵ دەکات، گۆڵپارێزی فەڕەنسا ئەگەر سەرنجی بەین پێش لێدانی تۆپەکە یێتە دەرەوە. لە قانونا پێمان ئەڵێت ئەبێ هەردوو قاچ یاخود قاچێکیانە لەسەر هێڵی گۆڵ بێ لە کاتی جێبەجێکردنی لێدانەکە. پاشان ناوبژیوان پاش ئەوەی کە لە ڤارەوە دڵنیایی پێدەدرێت حاڵەتەکە دووبارە ئەکاتەوە و ئەبینین ئەمە ئەو حاڵەتەیە کە گۆڵپارێزەکە هەردوو قاچی هاتۆتە ئەم دوو خەتەکە لە کاتی جێبەجێکردنی لێدانەکەیە. بۆیە لیڤاندۆڤسکی پەنارتیەکە دووبارە ئەکاتەوە و پاشان گۆڵ ئەکات. ئەگەر حاڵەتێکی ترمان هەبێ کە باسی لەسەر بکەین تاو حاڵەتەکانمان ئەم شەو هەر ئەمە بوو، بەڵام تۆزێ حاڵەتەکان ئاڵۆز بوو. یەک حاڵەتی ترمان هەیە کاک محەممەد لە یاری بەڕازیل و کۆستاریکایە کە لێرە وەکو ئاماژەم پێدا بە بۆنەی ئەوەی کە هیچ کەناڵێکی یاریەکان ناگوازێتەوە نەمانتوانیوە حاڵەتەکە بەردەست بخەین ئەویش کە لێدانێکی سزایە بۆ بەڕازیل لە چەند گۆشەیەکی کامێرەکانەوە دەردەکەوێت هیچ تۆپێک بەردەستی یاریزانانی کۆستاریکا ناکەوێت بەڵام لە تۆڕە کۆمەڵایەتەکان بڵاو بۆتەوە کە ئەو لێدانە لێدانێکی سزای دروست بۆ بەڕازیل هەژمار نەکراوە بەڵام هەچ کاتێک ویستم ئاماژە بەوە بدەم هیچ کاتێک کە لە یاریگادا، واتە کاتێک موقیمی حوکامیش لە یاریگادا ئامادە بێت بۆ ئەوەی هەڵسەنگاندن بۆ داوەرەکە بکات، ئەگەر هیچ ڤیدۆیەکی دروستی لە یاریگایا دەست نەکەوێت، ڕای لەگەڵ ڕای ناوبژیوانەکەیا بێت. دەست خۆش بۆ درود محمد کە ئەمشەو بۆ شیکردنەوەی حاڵەتە داوەرەکان لەگەڵمانا بووی. دەستان خۆش بێت. ئازیزانم ناوبڕێکی دیکە وەردەگرم و دواتر باسەکەم درێژە پێدەدەم لەسەر کۆپا ئەمریکا و یۆرۆ. جارێکی دیکە سڵاوتان لێبێت. باسمان لە یۆرۆ کرد و دەمەوێت جارێکی تر ڕێگەکانی یۆرۆم نیشاندان لەوەی کە هەڵبژاردەکان لە کوێ پێڕادەگەن و لە کوێ ڕوبەڕووی یەک دەبنەوە. باسی ڕوبەڕووبوونەوە بەهێزەکانم بۆ کردوون، بەڵام بەداخەوە پێم وابێ وەکو پێویست کۆمێنتی هاوڕێیان لای من دەرناکەوێت. بۆیە داوای لێبوردنم هەیە لە هاوڕێیانی زیز کە ناتوانم کۆمێنتەکانتان ببینم، ئەگەر هەر کۆمێنتێ پرسیارێکتان نەبووبێ ئینشاڵا هەوڵەدەم لە سبەی شەوە بە تەواوی کۆمێنتەکانتان بینم. ئەوەی لە یۆرۆ ڕوو دەدات بەڕاستی تاوەکو ئێستا تەنها یەک تیپمان هەیە کە بەو پەڕی تواناوە بەو پەڕی بەهێزیەوە خۆی نمایش کردووە ئەویش هەڵبژاردەی ئیسپانیایە. تاوەکو ئێستا لە کۆی سەرجەم هەڵبژاردەکانی یۆرۆ هیچ هەڵبژاردەیەک هێندەی ئیسپانیا لوتکەی هێز و توانای خۆی نیشان نەداوە. هیچ هەڵبژاردەیەکیش وەکو ئیسپانیا سێ سەرکەوتنی تۆمار نەکردووە. یعنی حاڵەتەکان وەگەین ڕاستە پرتوگال لەبەردەم تۆمارکردنی سێ سەرکەوتنایە، بەڵام ئێمە باسی ئێستا دەکەم، من کە ئێستا بۆ باس دەکەم ئیسپانیا باشترین تیپە لە یۆرۆی 2024 ئەڵمانیا. تا ڕادەیەک پرتوگال و ئەڵمانیاش دوو تیپی باشن، بەڵام نە فەڕەنسا، نە هۆڵندا، نە ئینگلتەرا تاوەکو ئێستا لە جێی متمانەی ڕانەرەکانیان نین، لە جێی متمانەی هاندەرانیان نین و بارودۆخێکی خراپ و دژوار دەست پێ دەکات، بەڵام کۆی گشتی ئەتوانین بڵێین ئێستە ئیتر قۆناغی سەرکەوتن کۆتایی هات. ئەو هەڵبژاردانەی کە دەگەنە قۆناغی دا، لە قۆناغی یەکەما تۆ ئامانج سە گەیشتنە بە قۆناغی دووەم، دواتر هەوڵەدەی بۆ پلەی یەکەم، دواتر هەوڵەدەی بۆ پلەی دووەم، دواتر هەوڵەدەی بۆ وەکو باشترین سێیەم سەرکەوی. ئەمە ڕکابەرەکانی قۆناغی یەکەمە، واتە قۆناغی یەکەم لەم ڕکابەریانەیا کۆ دەبێتەوە. ڕاستە ئیتالیا ئاستی وەکو پێویست نەبووە، ڕاستە فەڕەنسا ئاستی وەکو پێویست نەبووە، ڕاستە هۆڵندا ئاستی وەکو پێویست نەبووە، ڕاستە ئینگلتەرا ئاستی وەکو پێویست نەبووە، ڕاستە دانیمارک سێ یەکسانبوونی هەیە، ڕاستە سلۆڤینیا سێ یەکسانبوونی هەیە، بەڵام گرنگ سەرکەوتنە لە قۆناغی کۆمەڵەکانا، گرنگ پەڕینەوەیە بۆ قۆناغی داهاتوو. لە قۆناغی داهاتوو بەپێی بارودۆخی یارەکان و بەپێی زروفی یارەکان بارودۆخەکان پێچەوانە دەبێتەوە و من پێم وایە لەبەردەم یەکێک لە ناوازیترین و بەهێزترین و بەچێژترین پاڵەوانێتیەکانی جیهانیداین کە پاڵەوانێتی یۆرۆی ئەمساڵە و لە دوای قۆناغ لە قۆناغی شانزەش ڕووبەڕووبوونەوەی بەهێزمان ئەبێ و لە دوای قۆناغی شانزە سەرجەم ڕووبەڕووبوونەوەکانی دیکە دەگەنە ڕووبەڕووبوونەوەی لوتکە، ڕووبەڕووبوونەوەکانی چارەکی کۆتایی دەبن بە ڕووبەڕووبوونەوەی یارییە کۆتاییەکان، بەڵام بەری ئیتالیا و ئینگلتەرا بە ڕێژەیەک لە ڕێژەکان بە ئەگەرێکی زۆر بەرێکی باشتر دەبێت لە بەری سەرەوە کە فەڕەنسا و پرتوگال و ئەڵمانیا و ئیسپانیای لە خۆی کۆکردۆتەوە. دەچمە سەر کۆپا ئەمریکا و باس لە کۆپا ئەمریکا دەکەین. ئەمشەو هەڵبژاردەی ئەرژەنتین دووەم یاری خۆی ئەنجام دەدات کاتێک یاریی بەهێز چاوەڕێی دەکات و ئەرژەنتین لە یەکەم یاریدا توانیوێتی سێ خاڵ بەدەست بێنێ و توانی لە هەڵبژاردەی کەنەدا بەرێتەوە کە ئەمە بارودۆخێکی باش بوو بۆ ئەرژەنتینیەکان و ئەمشەو لە سیناریۆی یاریە کۆتاییەکانی کۆپا ئەمریکای 2015 و 2016 بەڵام بە شیلیەکی جیاوازتر. ئەو کاتە شیلی هەڵبژاردەیەکی زۆر بەهێز بوو، بەڵام ئێستا شیلی quality دابەزی و مۆندیالی پێشووش بەڵگە بوو لەسەروی شیلی کە نەگەیشتە مۆندیال. واتە ئەرجەنتین لە دۆخێکی باشتردا ڕووبەڕووی شیلی دەبێتەوە، بەڵام بڕوا بکەن تیپەکانی ئەمریکای لاتین هەموو یارێکان کە ئەنجامیان ئەگەر ناوی ئەرجەنتین و بەڕازیلیش بێ بەرامبەر بە ڕکابەرەکانیان ئەنجامی دەدەن بەو پەڕی شەڕەنگێزی و بەو پەڕی جەنگانی جەنگاوەر ئاسا ڕووبەڕووی یەک دەبنەوە. بۆیە ناکرێت تۆ بڵێی ئەرکی ئەرجەنتین ئاسانە، بەڵام لە هەمان کاتدا ئێمە چاوەڕێ دەکەین سکالۆنی ئەرجەنتین لە یاری کەنەدا ئاستی باش نەبوو، بەڵام یەکەم یاری هەموو پاڵەوانتیەکان ئێمە پێی دەڵێن یاریی قورسە، بۆیە بارودۆخێکی قورسە، بەڵام یاری دووەم یاری دەرکەوتنی ئەدای ئەم تیپەیە. دەرکەوتنی هێز و توانای ئەم تیپەیە، دەرکەوتنی ڕووبەڕووبوونەوەی ئەم تیپەیە، چونکە بیرمان نەچێت کۆپا ئەمریکای ئەمساڵ دۆخەکە دژوارە، ئەوە نەما کە سێ هەڵبژاردە بگەنە قۆناغی داهاتوو، یاخود بە یەک سێ خاڵی چانسی ئەوە دەبێت کە بگەیتە قۆناغی داهاتوو، نەخێر و بە تایبەتیش بە هۆکاری ئەوەی پیرۆ و شیلی لە یەکەم یاریدا یەکسان بوون، ئەرژەنتین بۆ یەکلاکردنەوەی گەیشتنی بە قۆناغی داهاتوو لە دووەم یارییەوە بەشکە بە بارودۆخێکی باشتر ئامادەکاری بکات بۆ قۆناغی شانزە بۆ قۆناغی چارەکی کۆتایی. ئەرژەنتین پێویستی بە سەرکەوتنە بەرامبەر بە شیلی، ئەگەرچی یاریەکە بۆ ئەرژەنتین تەواو قورسە و شیلی یەکێکە لە هەڵبژاردە بەهێزەکان و. مێسی و هاوڕێکانی سکالۆنی دەبێت ئەمشەو باشتر لە یاری ڕابردوو تواناکانی خۆیان پێشکەش بکەن و بتوانن ئاستێکی باشتر پێشکەش بکەن، بەڵام بە داوای لێبوردنەوە لەو هاوڕێیانەی کە هاندەری کۆپا ئەمریکان و هاندەری هەڵبژاردەکانی ئەرژەنتین و بەڕازیلن، سیستمی پەخشکردنی پاڵەوانێتیەکە بۆ ئێمەیەک کە لە شەرقی ئەوسەتداین بەهۆی ئەوەی کە بێن سپۆرتس و کەناڵەکانی دیکە مافی پەخشکردنیان وەرنەگرتووە، ئەو تایبەتمەندیی وەرنەگرتووە بۆ ئێمەی شیکەرەوە، بۆ ئێمەی بینەرانی فوتبۆڵ. ڕاستە من لەگەڵ هەموو پاڵەوانێتییەکان وەکو خۆی سەیر کرێ، لەگەڵ هەموو پاڵەوانێتییەکان، بەڵام ناچارم لێرەدا بەهۆی ئەوەی کە وڵاتی ئێمە ڕێگە نادا ئێمە یارەکان بە full quality ببینین و بە هەمان شێوەی یارەکانی یۆرۆ و بە هەمان شێوە سوود وەکو ئەوەی کاکە درودیش کە باسی کرد لە حاڵەتەکانی VAR یشا ئێمە تووشی ئاستەنگی زۆر دەبینەوە لە کۆپا ئەمریکا بۆیە جێگەی داخە کە کۆپا ئەمریکای ئەمساڵ بەم جۆرەی لێهاتووە لێرە ئینا لە وڵاتانی ئەوروپا لە کەناڵەکانی دیکە و بۆ کەسانەشی کە ڕاهاتوون بە بێژەری جگە لە بێژەری عەرەبی بینەری یارەکان بن. ڕەنگە هێشتا کوپا ئەمریکا لوتکەی چێژ بێ و لوتکەی هێز بێ بەڵام بە جدی من سەراحەت ئەم قسەیەکەم کۆپا ئەمریکای ئەمساڵ بەهۆی گواستنەوەی پەخشیەوە بەهۆی ئەوەی کە مافی بەهێزبوون مافی بەدەستهێنانی لەلایەن کەناڵە نێو بەنێوبانگە عەرەبیەکانەوە نەکراوە، ئێمە ناتوانین وەکو پاڵەوانێتیەکانی ڕابردوو بتوانین چێژ لە یاریەکانی کوپا ئەمریکا وەربگرین و ئەوەی کە هەیە پەخشی کەناڵە ناوخۆییەکانە کە بە بێژەری پورتوگالی و بە بێژەری بولگاری و بە بێژەرە جیاوازەکان یارەکان پەخش دەکەن و ئەوەشی دیکەی کە هەیە لە یوتوبدا پەخش دەکرێت کە quality یوتوبیش بەو جۆرە نییە کە ئێمە بە تەواوی متابعی کوپا ئەمریکا بین بۆیە داوای لێبوردنمان لە بینەرانی کۆپا ئەمریکایە داوای لێبوردنمان لە هاندەرانی سەرسەختی ئەرژەنتین و بەڕازیل هەیە کە گەر وەکو پێویست نەتوانین شیکاری بۆ کۆپا ئەمریکا بکەین کە وەکو پێویست نەتوانین گرنگی بە پاڵاوتی کوپا ئەمریکا بدەین بەڵام ئێمە هەوڵ دەدەین هیچ درێخیەک نەکەین و بە پێی توانا و بە پێی دەرفەت ئێمە باس لە پاڵاوتی کوپا ئەمریکا بکەین و لە یاریەکانی دیکەی ئەمڕۆش هەڵبژاردەی پیرۆ لە یاری دیاریکردنی چارەنووسی کەنەدادا ڕووبەڕووی هەڵبژاردەی کەنەدا دەبێتەوە و ئێمە ئەمشەو لەبەردەم ئەوەداین کە هەڵبژاردەیەک ماڵاوایی لە یاریەکانی کۆپا ئەمریکا بکات کە ئەویش ئەگەر کەنەدا بەرامبەر بە پیرۆ شکست بێنێ ئەوە بە ئەگەرێکی زۆر کەنەدا ماڵاوایی لە یاریەکانی کۆپا ئەمریکا دەکات و ڕکابەرێکە دەمێنێتەوە لە نێوان هەڵبژاردەکانی پیرۆ و ئەرژەنتین شیلی بۆی کە دوو بلیتی ئەم گروپە بۆ قۆناغی داهاتووی پاڵەوانێتی کۆپا ئەمریکا ببن. بەرنامەی یۆرۆ ئەمریکای ئەمشەویشم پێشکەش کردن. شاد و کامەران بن. خواتان لەگەڵ.